سڵاوی کامەران حاجی عومەر و تیمی باسی ڕۆژتان لێبێت ئەم جارە سەرنجتان بۆ کەیسێکی گرینگ ڕادەکێشم ئەم کەیسە کە خراپ بەکارهێنانی تۆڕی کۆمەڵایەتیە فەیسبوک ئەنستگرام ئەو پەیوەندیانەی کە لە نێوان کچان و کوڕان و وە تەنانەت ئەوانەی کە کاملیشن هەندێک جار تووشی کێشە دەبن. کەیسێکی تایبەت، کوڕە گەنجێکی 17 ساڵ کچێک هەڵدەخەڵەتێنێ کە تەمەنی 26 ساڵە بە پەیمانی دروستکردنی زەواج، خۆشەویستی، پاش ئەوەی کە کۆمەڵێک وێنەی تایبەتی دەگرێت هەڕەشەی لێ دەکات پارەی بداتێ ئیتر کچەکە پارەی دەداتێ و دواتریش باوکی کچەکە بە کەیسەکە دەزانێ و تۆمەتبارەکە دەستگیر دەکرێت. لەم بەدواداچوونە قسە لەسەر ئەم کەیسە و چەندین کەیسی دیکەی لەم جۆرە دەکرێت کە لە نێو ئەو کۆمەڵگایە ڕوو دەدات. بابزانین ڕووداوەکان بە چ شێوەیەکە و و سزای ئەو کەسانەش بەپێی یاساکانی عێراقی بە چ شێوەیەک دەبێت. بەڕێز هۆگر با بزانین ئەم جارە ئەم کەیسە کە خراپ بەکارهێنانی ئامرازی پەیوەندیە ئەم تاوانە چۆن بووە تۆمەتبارەکان کە دوو کەسن دەگیرکراون لەسەر چ ئەساسێک دەستگیرکراون؟ بەڵێ دوای ئەوەی کە باوکە دێتە بنکەی پۆلیس شکایەت دەکاتن لە سنووری بەڕێوەبەرایەتیەکانی پۆلیسی پارێزگای هەولێر دیارە ئەو بابە پارەی لە ماڵێ نامینێ پارەی کەمی کردیە ئەو پارەی لە ماڵی دانایە کەمی دەکا دیارە کە باسی کردیە لە ماڵەوە کچەکەی گۆتی بابە وەڵا کوڕەکەی تهدیدم دەکا. بابەکەی یانی بەدواداچوونی کردیە پارەم کەم بووە. پارەی کەم بووە. کچەکە گوتی بابە حار و مەسەلە ئەوەیە. بالفعل. دواتر هاتۆتە بنکەی پۆلیس ئێمە هەڵساین بەدواداچوونمان کرد زانیاریمان خستکردەوە لەسەر ئەو کوڕەی دوای هەر لە هەمان ڕێگەی کچەکەوە پەیوەندیمان بە کوڕەکەیەوە کرد هات دووبارە پارەی بباتەوە و دەستگیرمان کرد. کەوایە کوڕەکە ئامرازی بەس بردنی پارە بووە. تەبعەن. ئیستغلال بووە؟ ئیستغلال بووە و ئیستغلالی کچەکەی کردیە بە هەموو شێوەیەک. چۆن؟ ئەوەی پەیوەندی خۆشەویستی لەگەڵدا دروست کردیە. باشە. دواتر وێنەی تایبەتیان لەلای هەبووە. وێنەی؟ تایبەت. تایبەت. بەڵێ بەڵێ کە دەڵێین تایبەت ئەوجا مەبەستی کۆمەڵێک شت کۆمەڵێک شت دەگرێتەوە. یانی کوڕەکە بە هەموو شێوەیەک بە هەموو شێوەیەک ئەوجا باسی لەوە کردێ کە ڕسمەکەت بڵاو دەکەمەوە ترسی دایتێ. هەڕەشەی کردووە. بەڵێ ئەو ئەو هەڕەشانە بەردەوامە لە ناو سۆشیال میدیا بە بەردەوامیش دەکرێتن. لۆیێ هەستایە کچەکەش بە بەردەوام پارەی دایتێ سەرەتا بە خۆشەویستی بووە بە قناعەتەوە کچەکە پارەی پێدایە دواتر مەبلەغ زیاد بووە مەبلەغ زیاد بووە ینی کە لە کوڕەکەم پرسی و ینی هەتا چەند دایتێ گوتی جاریەکەم داوای هەشتا هەزارم کرد گوتی ئەو هەشتا هەزار گوتی دوایە گوتم ناڵە بیکە سە هەزار گوت سە هەزاری دایمێ ئەو جارە گوتم باش کەم زۆرترین مەبلەغاتی لێت بردێ چەندە لە خلالی چار مانگی وتی زۆرترین مەبلەغ 12 وەڕەقە بووە واتە 1200 دۆلاری ئەمریکی بووە لە یەک جاری کە بردیتی ئێ باوکیش ئەو هەموو بڕە پارەیە لە ماڵ کەم بکە غێر دەزانیتن بۆیە هەستا داوا یاسایی تۆمار کردووە و هەروەها بوویتە هۆی ئیجراتە یاسایەکان و ئێستاش ئەو دوو کەسەمان گرتیە کە هاتن پارەکەی ببەن. باشە کەمێکی دیکە لەگەڵ تۆمەتبارەکە قسە دەکەین کە چۆن ئەم فێڵەی لەم کچە کردووە، چۆن پارەی لێوەگرتووە، دەستپێکی دروستبوونی پەیوەندییەکانیان بە چ شێوەیەک بووە لەگەڵ ئەو کەسەشی کە هاوڵی بووە، بەڵام بەڕێز سۆگر دوو کەس دەستگیرکراون، کەسێک بکەر بووە، ئەوەی تر کێیە؟ ئەو کەسەی کەوا لەگەڵی هاتووە دیارە هەر ناسیاوی بووە وەکو هاوکار و هەماهەنگەک بچی پارەکەی بینن بەڵام من دەمەوێت لێرەوە باس بکەم لە یاسادا هەر کەسێک هاوکار بی لەگەڵ کەسێکی تاوانبار بە هەمان شێوە ئەویش تاوانبار دەبێتن لە ڕووی یاساوە نەک بە هەمان سزایەکەی جیاوازە بەڵام ئەویش چکە من بکە بزانم کەسێک تاوان دەکەوت بەگەری بکەم بچی تاوانەکەی ئەنجامدا و ئاگاداری پۆلیس و یان دەزگا ئەمنیەکانەکەمەوە ئەوە منیش تاوان بار باشە من ئەوەی کە زانیاریم هەبێت مەسەلەی هەڕەشە کردن مەسەلەی ناوزڕاندن ئابڕوو بردن چوزانم هەموو ئەوانەی کە دەچێتە قالبی تاوانەوە زۆر بووە تۆڕە کۆمەڵاتەکان تەنانەت ئەوانەی کە friend یش کەسێک کە دەیناسێت داوای پەیوەندی و وێنە دەکە خەڵک ناوێری وێنە بڕاست بەڕاست تاوانەکان زۆر بووە بەڵێ. ئێست پێشتر لە حاڵەت بوو ئێستا بوویتە بە دیاردە. دیاردەیە. بەڵێ ئێستا دیاردەیە. ڕۆژ نییە داوای یاسایی تۆمار نەکرێت لە ڕۆژ نییە. ڕۆژ نییە داوای یاسایی تۆمار نەکرێت لە بنکەکانی پۆلیس لەسەر هەڕەشە لە ڕێی مۆبایلەوە. ژن یان پیاو؟ هەردوو تەڕەف. هەردوو لە سکاڵە. هەردوو لە سکاڵە دەکەن. باوەڕ دەکەی کاک کامەران جاری وا هەیە پیاوانیش بووینە هەدەف لە دەست بووینە نێچیری دەست هەندە کۆمەڵێک ئافرەت هەیە ئێستا جاری وا هەبووە بان دروست بووە. باشە بان دروست بووە کۆمەڵێک ئافرەتەن ناوخۆن یان دەرەچێ ئەمە بزانیمان خەڵکی مەغریب خەڵکی ئێران خەڵکی تورکیا چوزانم کۆمەڵێک لە وڵاتان ئیستغلالی خەڵکانی ناودار و کەسایەتی دەکەن. بە هەمان شێوە بە هەمان شێوە ئێستاوکە زۆر جاری وا هەوە باند دروست بووە و لە ناوخۆ بە هەمان شێوازی کارکردنی دەرەکیەکان ئێستا لە ناوخۆش زۆر جاری وایە پەیدا دەبی ئێمە ئیجراتمان لەگەڵدا کردوون و گرتی توشمان. لە دەستپێکدا خستنەڕووی تۆمەتباران، گوتەی و تۆمەتباران لە دیدارێکدا تەنها ئامانجمان ئەوەیە کە ئەمە ببێت بە پەیامێکی تەندروست بۆ کۆمەڵگا، هەر کەسێک کە بیر لە ڕێگایەکی لەم شێوەیە دەکاتەوە ئیتر سزاکەی ئەوە دەبێ ڕێگاکەی هەڵەیە. یانی مەبەستمان لەم گفتوگۆیە زیاتر بۆ ئەوەیە کۆمەڵگە هۆشیار بکەینەوە کە ناکرێت تۆڕەکانی پەیوەندی چ تۆڕەکانی کۆمەڵایەتی بێت یان هەر تۆڕێکی دیکە بێت بۆ ئامرازی خراپ بۆ ناوزڕاندن بۆ پەیداکردنی پارە بۆ ئەنجامدانی تاوان بەکار بهێنرێت چونکە لە لە کۆتادا وەک ئێستا من لەگەڵ ئەو تۆمەتبارانە قسە دەکەم یەکێکیان ینی دوو کەسن لە لای من یەکێکیان دەگریێ فرمێسک دەڕێژێ دەڵێ من حەز ناکەم لەم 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 شوێنە بم بەم شێوەیە دیدار لەگەڵ من بکرێ یعنی شوێنەکەیان پێخۆش نییە ئەو گفتوگۆیان پێخۆش نییە بەڵام گفتوگۆکردنی ئێمە لەسەر ئەم بابەتە وەکو باسم لێوە کرد پەیامێکە بۆ ئەوەی خەڵکێک لە داهاتوودا هەڵە نەکا تووشی هەڵە نەبێ باشە پێم بڵێ سەرەتا تۆ تەمەنت چەندە؟ 17 ساڵ. دەگوترێ تۆ پەیوەندیت لەگەڵ کچێک کە لە خۆت گەورەترە دروست کردووە ڕاستە ئەمە؟ بەڵێ. چەند بوو؟ 26 ساڵ. تۆ 17 ساڵ بووی؟ بەڵێ. باشە چۆن ئەو پەیوەندیە دروست بوو؟ وەڵا من ڕۆژێکیان لە ناو یاری PUBG بووم PUBG م دەکرد دوو ڕیسالە سێ ڕیسالە لە ئینستاگرام لەم هات منیش چوومە ناو ئینستا چونکە ڕیسالای ناردووە تەماشم کرد و جابم داوای هاوڕێتی دەکرد هاوڕێتەکەم قبول کرد و زانیت ئافرەتە؟ بەڵێ. گوتی چی نووسی بوو؟ گوتی حەز دەکەم ببیت بە هاوڕێم؟ بەڵێ. باشە تۆش یەکسەر قبوڵت کرد؟ بەڵێ قبوڵم کرد. دواتر؟ دواتریش وەڵا بۆ بە شەو ڕسمی خۆی نارد و منیش ڕسمی خۆی نارد و. لەسەر داواکاری کێ؟ تۆ داوای ڕسمت کرد یان ئەو؟ بەڵێ من داوای ڕسم کرد. تۆ داوات کرد گوتت بزانم کچە یان کچ نییە؟ بەڵێ. باشە دواتر؟ دواتر ئەویش داوای ڕسمی کرد و منیش ڕسم لۆ نارد و بووینە خۆشەویست لە ماوەی کەمدا. یانی بڕیارتان دا بەلێ چار ڕۆژ پەیوەندی پێنج ڕۆژ سۆزداری و خۆشەویستی دروست بکەن. بەلێ چار ڕۆژ پێنج ڕۆژ پێ چوو خۆشەویستیمان دروست کرد. چار ڕۆژ پێنج ڕۆژ. بەلێ. خۆشەویستیەکە جدی بوو یانیش مەسەلەی دیکەی تێدا بوو؟ وەڵاهی برێم چۆن بوو لە سەرەتا دەست پیمان کرد بەس دوایین خۆشم نەدەویست. یانی لە سەرەتادا تۆ قبوڵت کرد. بەلێ. دواتر ئەو کچەت بینی؟ بەلێ. چویە لای یان ئەو هاتە لای تۆ؟ نا ئەمن چوومە لای. چویە لای؟ بەڵێ. لە چ شوێنێک چویە لای؟ یانی کافتریا ماڵی خۆی لە؟ لە کن ماریا. ماڵی خۆی؟ بەلێ. گەیشتە مەرحەلەیەک کە مەسەلەی خۆشەویستیەکە فراوان ببێتن؟ نا. نەگەیشتە ئەو مەرحەلەی. نەگەیشتە ئەو مەرحەلەی. ئامانجت چی بوو لەم ئافرەتە؟ یانی دەڵێی زوو پەشیمان بوومەوە. یانی ئەوەی ئێمە تێگەیشتوون برادەرانی پۆلیس قسەیان لەگەڵ کردووی دەڵێ کاکە تۆ پارەت لەم کچە ستاندووە. بەڵێ. چۆن بوو ئەمە؟ من ڕۆژێکیان داوای پارەم لێ کرد پێویستیم بە پارەی بوو وتم هەندە پارە بدێ. چەند؟ تقریبا سەد هەزارێک. 100 هەزار. بەڵێ. باشە. ئەو گوتی وەرە لۆ خۆت ببە دەدەمێ. باشە. بەڵێ. دواتر؟ دواتر چوومە کنی پارەکەم هینا و هاتمەوە. وەرت گرت. بەڵێ. باشە دیسان داوات کردەوە؟ بەڵێ دیسان داوام کردەوە. باشە هەر گوتت. یانی بە چ یانی بە چ حەقێک داوای پارەت لێ کرد گوتت من پێویستیم بە پارەیە بەڵێ. یان وێنە و شتی ئەوت لابوو بەکاری بهێنی؟ نە وێنە و شتم لا نەبوو وێنە هیچ شتێکی ئەوت وێنەی ئاساییم لەکم بوو. وێنەی بەجل یانی وێنەیەکی ئاسایی. بەلێ وێنەیەکی ئاسایی. هەڕەشەت لێی کرد؟ نە هەڕەشەم لێ نەکردیە. باشە ئەی چۆن ئەو کچە ناچار بوو پارەت بداتێ؟ خۆشەویستی زۆر بوو لۆ من. یعنی ئەو بە خۆشەویستی لە ڕێی خۆشەویستیەوە پارەی بەڵێ. یەکەم جار 100 هەزار. بەڵێ. دواتر؟ وڵا دواتریش نازم ئەوجا لە وەرەقەک و دووەرەقە ئەوانە زیادی کرد. بەڵێ زیادی کرد. بووە وەرەقەک بۆ دوو وەرەقە. بەڵێ. هەستت کرد چەندی داوە بکەی دەتداتێ؟ بەڵێ. یعنی ئەو دەرگای بۆ تۆ کردبۆوە. بەڵێ. بەس تۆ خیانەت نەبووە لێت کردووە؟ وەڵاهی هەتا ئێستا خیانەت نەبوو بەس ئێستا بۆ خیانەت. یعنی ئێستا تۆ هەست دەکەی خیانەتت لێ کردووە؟ بەڵێ. یعنی پەشیمانی لەوەی تەعامول لەگەڵ کردووە بەڵێ. بەم شێوەیە. باشە ئاخیر مقداری پارە چەندە؟ پۆلیس دەڵێ 2500 دۆلارێکی وەرگرتووە. تا 20 وەرەقە 25 وەرەقە بۆ زیاتر 25 نەبوو. وەرەقە. بەڵێ. بەس پارەت لێ وەرگرتووە. بەڵێ. باشە دواتر چی بەسەرات؟ چۆن تۆ دەستگیرکرای؟ بۆ دەستگیرکرای؟ ئاگاداری ئەوە بووی ئەو کچە یعنی ئەو کچە هەر لەگەڵ تۆ بوو یان لێت بێزار بوو؟ بۆ گەیشتە مەرحەلەی شکایەت؟ خۆت دەڵێی بزانە خۆت دەڵێی منی خۆش دەویست. بەلێ. داوای پارەم لێ کردووە پارەی داوەتە من. بەلێ. لە 20 تا 25 وەرەقە. بەڵام دواتر ئەو کچە بۆ سکاڵای لێ کردی؟ سکاڵای نەکردووە لە کامیرەکانی سەر شەقام دیار بوو. باشە ئەگەر وایە بۆ داوای یاسایی لەسەر تۆی تۆمار کردووە سکاڵای کردووە؟ نازم سکاڵای نازم کردووە نەکردووە نازانم. باشە تۆ ئێستا دەزانی سزاکەت چییە؟ ئەگەر یعنی ئەمە دەچێتە چوارچێوەی خراپ بەکارهێنانی ئامرازەکانی پەیوەندی دەزانی سزاکەی چییە؟ نازانم. نازانی؟ نازانم. باشە جارێکی دیکە تۆ ئازاد بوویەوە بە هەمان شێوە لەگەڵ هەست و سۆزی کچێک یاری دەکەیت؟ نا. پەشیمانی؟ پەشیمانم زۆر. وەکو بەڕێوبەرایەتی پۆلیس باسی لێوە دەکات پۆلیسی هەولێر مەسەلەکە لە حالەت بۆتە دیاردە بۆیە ئێمە بەڕاستی تکا دەکەین لە هاوڵاتیان هەموو ئەو کەسانەی کە تۆڕی کۆمەڵایەتی بەکاردێنن دەبێ وریابن وریابن لە بەکارهێنانی ئەم ئامرازانی سۆشیال میدیا چونکە بەڕاستی حالەتەکە زۆر بووە ئەمانە دوو پارێزەرن لە هەولێر کار دەکەن کەیسێکی سەرنجڕاکێشیان لە ینی نمونەیەکی بەسیتە هەر چۆن بچێ ناو بابەتەکە تاوانی گەورە جێبیست دەبی خەڵکێکی زۆر ئەم ئامرازە بە خراپە بەکاردەهێنێت یعنی کەسێک لە ڕێگای ئامرازی پەیوەندیەوە پەیوەندی لەگەڵ ئافرەتێک دروست دەکات 6 میلیۆن دیناری لێوەردەگری مەسەلە چییە دەڵێ زەواجت لەگەڵ دەکەم کابرا چی بەسەر هاتووە کابرا ون بووە کابرا ون بووە. دۆسیەکی ئاوامان هاتۆتە پێش، کوڕێک وەعدی داوەتە کچێک لە ڕێی ئامێری پەیوەندیکردنەوە دیارە کۆنتاکتی لەگەڵ دروست کردووە کە نزیک بۆتەوە لێی و ئەوانە مەبلەغی 6 میلیۆن دیناری لە مۆکیلی من وەرگتووە. باشە گەنجە یان پیرە؟ ئافرەتەکە گەنجە. گەنجە. بەڵێ. تەمەنی تەمەنی 26 27 تقریبا بە حیسابی زەواج. بەڵێ وەعد بی زەواجە ئەوە وەعدی پێدایە کە زەواجی لەگەڵ بکاتن. کابرا سایەق تەکسی بووە؟ کابرا سایەق تەکسیە بەڵێ و نازنامەکەی دەڵێ سایەق تەکسیە و هیچ شتێکیشمان لەبەر دەست نییە بەڕاستی چکە ئەگەر بیسەلمێنێ کە سایەق تەکسیە پۆلیسی هاتوو بەڵێ چون بەڵێ چونەتە پۆلیسی هاتوچۆی هەولێر هیچ یعنی هیچ شتێک بەو ناوە نییە نە بە ناوی ئۆتۆمبیلەکە بە ناوی خۆیەتی نا بڵێن ئیجازەی سیاقەتیشی هەیە. کەوایە فریودان و هەڵخەڵەتاندن بوو. بەتاکید. ئەو ئافرەتە ئەو کچە چی دەوێ ئێستا لە ئێوە؟ دەیەوێت چی بکا؟ پارەکە بگەڕێتەوە یان زەواجی لەگەڵ بکا یان ئابڕووی بردووە یان مەترسی لەوە هەیە وێنەی ئەو بڵاو بکاتەوە؟ ئەو کچە بەڕاستی بتەوێ و نەتەوێ کە ئەو شتانە ڕوودەدات تەنها لە بەینی ئەو دوو شەخسەیا دەمێنێتەوە یعنی ئەو شتەی بە نهێنی هێشتۆتەوە تووشی قەلەقیەک و یعنی حاڵەتێکی نەفسی زۆر زۆر خراپی کردووە بەڕاستی کەسوکاری دەزانن کەسوکاری پێ نازانن پێی نازانن نەخێر کەوایە ئەمە هەتا ئەوانەی کە ئەو کێشەشیان بەسەر دێ ناتوان کێشەکەیان لای کەسوکاریشیان نەخێر چونکە زۆر بۆ دیار بەتاکید ئێمە سکاڵامان بۆ کردووە بەڕاستی و لە مێژە بەدوای ئەو دۆسێیەوەین تا ئێستا سەرەدای وامان دەست نەکەوتووە بۆ دەستگیرکردنی تۆمەتبار بەڵام وازیشی لێ ناهێنن بە تاکید وازی لێ ناهێنین و بەردەوام دەبین لەسەر سکاڵای خۆمان تا دەگەینە ئەوەی دەستگیر بکرێت و حەقی خۆی لۆ باشە لێرە کە مەسەلەکە لە حالت ببێت بە دیاردا. یعنی خەڵکێکی زۆر پرسیاری ئەوەی لا دروست دەبێت کاکە تۆ بێ ئابڕووی ئافرەتێک ببیت ئابڕووی پیاوێک ببیت زۆر جار دەبینین خەڵکانێک هەبووە کەسایەتی بوونە دیار بوونە توزانم تەنانەت کەسانی حزبیش هاتوونەتە ناو یاریەکە کە بە ڕووتی هەڕەشەی لێ دەکرێت وێنەکەی بڵاو دەکرێتەوە گە پارە نەدا یان چوزانم کۆمەڵێک شتی لێ داوە دەکا ڤیددیوکانی لێ بڵاو دەبێت و ئەرێ بەڕاست ئەمە سزاکەی چییە؟ ئەگەر بۆتە دیاردە ئەو سزایە ئەوەندە قورسە خەڵکێک لێی بترسێ جارێکی کەم کارە نەکا کاک هیمداد پارێزەرە کاک هیمداد تەمەنێکت هەیە لە کاری پارێزەر پێم بڵێ سزای ئەمە چی دەبێت کەسێک کات کە تاوانێک دەکات لە ڕێگەی خراپ بەکارهێنانی ئامرازەکانی پەیوەندی. بەخوای سزایەکانی قورس نییە. نییە. قورس نییە. یانە ئێستا کە کابرایەک بە خراپ بەکارهێنانی ئامێرەکانی پەیوەندی مادەی دوی مۆبایلمان هەیە شەش مانگ لە شەش مانگ کەمتر نەبی لە پێ ساڵ زیاتر نەبی لە شەش مانگ کەمتر نەبی ئەگەر لەسەری ئیسپات بوو ئەگەر شتەکی ئەنەی گەورەی کرد بوو حالاتی خەتەر گەیشتە سەر ئەو ئینسانەی. ئێستا وەی وەی خەتەرە یان نا ئەو کەیسە؟ ئی وەی خەتەریەکەی لە چییە؟ ئەو کەیسەمان هەیە لەگەر ئوستاز دیاری داچی پێنازانی ئەو پارێ ئیداچیتی کە دایتی ئەو کوڕی 6 میلیۆنە ئیداچیتی داچی ئێستا بە بەردەوام دەرێ ئەو پارەی بینە لۆفرانە ئیشی ئەو ژن ئەو ئافرەتە یانەی لە پێناو ئەو ئەو کابرای خۆی کردە قوربانی ئێستا هەر درۆی لەگە داش دەکا پارە لە فرانە جێ دوای بدەین تو شێشی گەورە بۆ زۆر گریمان کوڕە گیرە بەڵێ تاوانەکەشی لەسەر ساغ بوویەوە چی حکومی ئەم کەسە واللهی نارم لە شەش مانگ کەمتر نییە لە پێ ساڵ زیاتر نییە یانیش ئەگەر یانیش ئەگەر بە غەرامە بگرێتن غەرامەی مادی بکرێتن لە ملیۆنێکی کەمتر نییە لە 5 میلیۆنی زیاتر نییە. شەشی بردووە دەتوانین 5 میلیۆن دەخواتن و 5 میلیۆنەکەش دەکاتە قز لە تەنفیزی بە قز دەداتەوە وەستەوە پێویستی بە هەموارکردنەوە بالضبط پێویستی بە هەموارکردنەوە هەیە. زۆر باشە کەوایە وەکو پارێزەرانی بەڕێز باسی لێوە دەکەنەوەە لە دادگاکان پۆلیس دەڵێ لە دیاردە لە حاڵەت بۆتە دیاردە. من لێرەوە بانگەوازی پەرلەمانتارە بەڕێزەکان دەکەم کە بەڕاستی هەندێک لە یاساکان ی ساڵانی 69 گرینگە ئەم یاسایانەی کە بە لەڕابردنی کۆمەڵگای و تاوان زیاد دەکات هەموار بکرێتەوە بۆ ئەوەی ئەو کەسانەی کە تاوان دەکەن سزاکانیان تون بێ و دەرس و عیبرەت وەرگری خەڵکی تر ئەو تاوانانە نەکەن. ئێوە گەنجن، ئێستا زۆرینەی گەنجەکان ئامرازی پەیوەندیکردن تۆڕە کۆمەڵایەتیەکان بەکاردەهێنێ، پێت وایە یانی خەڵکێکی زۆر سوودی لێ دەبینێ؟ بەڵێ بێگومان سوودی لێ دەبینی بەڵام زاروێ سوودەکەی سوودەکەی ئەوەندە نییە کە لەوەی یانی زیان زیاترە لە سوود؟ زیانی زیاترە بێگومان. چۆن زیانەکانی چییە؟ ئێستا ئەوەندەی خەریکی تۆڕە کۆمەلایەتەکان خەریکی کار و پیشە و عیلم و زانست نیە و. بۆ وای لێهاتوە تۆڕی کۆمەڵایەتی ببتە بەشەکی گرینگ لە ژیان خەڵک هەموو تەرکیزی لەسەر تۆڕی کۆمەلایەتیە بۆ؟ وەڵا زۆر بە یاری ئەلکترۆنیەکان و ئێستا گەنجەکان زۆر بە دەبین خەریکی پۆبجی و یان لەسەر تۆڕی کۆمەلایەتی نیانە خوار ینی تۆش هەر چەند کاتی خۆت دەدەیت بە تۆڕی کۆمەڵایەتی؟ وەڵا زۆر نییە کەم. کەم باشە زۆر جار تاوان دروست دەبی کچێک لەگەڵ کوڕێک پەیوەندی دروست دەکا وێنەی بۆ دەنێری دواتر دەبێت بە کێشە ئێستا پۆلیس دەڵێ ئەمە لە حالت بۆتە دیاردە. بەلێ ڕاستە ئەوە یانی لە نێو خەلکدا ئێستا ئەوە باوە لە نێو گەنجاندا بە تایبەت بە ئەکاونتی ینی هەر ئەکاونتی خۆشیان دانانین بە ناوی کەسێکی تر لەگە کچێک قسە دەکا وێنەی کەسەکە دادەنێ وێنەی کچەکە دەنێری و زۆر بووە بەلێ باشە قازانج چییە چ قازانجێک دەکرێت لەوە وەڵایی بەڕای من هیچ قازانجێک لەوەدا نییە تەنها کوڕەکە خۆی کەم دەکاتەوە لە کە ئەو ئیشەی دەکا. باشە بەس کوڕ وا دەکا یان کچیش ئەو شتە دەکا؟ ناوەڵا لە هەردوو ڕەگەزا هەیە. هەردووک دەکا. ئەرێ وەڵا ئێستا کچی زیاتر هەیە بە هەیە بە کوڕێ ڕائەبوێرێ. کچ زیاتر بە کوڕ ڕادەبوێرێ. ئەڵێم لە هەردوو ڕەگەز هەیە یانی کچی کچیش وا ئەکا. چ دەکاتن بۆ نموونە ئەوەی کە تۆ بە چاوت کەتبی. یانی زۆر وا زۆر جار هەیە ڕقی لە کەسێک ئەبێتەوە. دەیەوێ ئابڕووی ببا لە تۆڕی کۆمە. بەڵێ ها ئابڕووی ببا یانی شتێک. تۆ هەموو کەسێک دەکەیتە friend ی خۆت؟ نەخێر بێگومان. هەموو کەسێک دەکەی بە friend ت؟ نەخێر بۆچی نا؟ ئەگەر friend ەکانم سێ چوار کەس زیاتر نییە. تۆ هەموو کەسێک دەکەیتە هاوڕێی خۆت؟ نا. باشە زۆر کچ هەیە دەبێتە قوربانی ئێستا دەڵێن کوڕانیش دەبنە قوربانی کچان. ئەوەش هەیە دەگەڕێتەوە سەر ناڵێم هەموو شتەکە دەگەڕێتەوە سەر هۆشیاری تاک ئەگەر هۆشیاری تاک بەرز بێتن و زۆر شتی لاوەکی هەیە کە وەلای دەنێتن و پەرە بە ئاستی مەحریفەی دەوەک لەو شتە لاوەکیانەی کە هەیە. تۆ بەکارهێنانیت پێ باشە یان خراپە؟ باشە بە پێت باشە. تۆ ڕازی کچت کوڕت کەسێکت بەکاری بهێنێ؟ وەڵاهی بەو شەرتەی ڕازیمە کەوا هەموو هەفتان یان هەموو دوو هەموو دوو ڕۆژ جارێک یان سێ ڕۆژ جارێک مۆبایلەکەی بپشکنم بەڕاستی بزانم چی تێدایە و چی تێدا نییە ئەگەنا تۆڕە کۆمەڵایەتیەکان بەعام ئەمڕۆ کە هەمووی حتا پەیجەکانیش سیاسەت بەکاری دێنین کاک کامەران گیان سیاسەت بەکاری دێنین لۆ مەراوی گڕاوی خۆیان بەڕاستی یانی فکرەکان پەرتەوازە دەکەن هەمووی پەرتەوازەیە کاک بەڵام زۆر کامەران. کەس دەڵێ کاکە ئەمە زەواج دەکەین ژن و مێردایەتی دروست دەکەین. کاکە گیان زەواج و ژن و مێرداتی قە پێشان کەی ئەوها بوو کامەران گیان کابرا دەچوو ژنەشی داخواز دەکرد کچەکەی هەنە دەدیت بابی لێ دەدیتەوە یان داشی لێ دەدیتەوە یان خزمەشی نزیکی لێ دەدیتەوە کاچی من ئێستا هەڵخەڵەتاندنە. ئێستا هەمووی هەر خەڵەتاندنە خاستە تۆڕە کۆمەڵایەتیەکان وەرە ئەوە لۆ دەکەم ئەوە لۆ دەکەم ئەوە لۆ دەکەم ئەوە دەدەمێ ئەو شتەم هەیە ئەو خانیە بەناوە ئەو سیارە باشەم بەناوە هەمووی وە نییە تۆ لەگەڵ هیچی تۆڵی وە نییە کۆمەرایەتی نی یانی؟ نەخێر بە بە هیچ شێوەیەک لەگەڵ تۆڕە کۆمەڵایەتیەکان نیمە ئەمن. تۆ پێم بڵێ سود و زیانەکانی تۆڕی کۆمەڵایەتی ئێستا بەکارهێنانی؟ ئێمە مۆبایل بەکارێنین بۆ خوێندن چونکە بۆتە ئەلیکترۆنی دەرسەکانمان زۆربەی باشە. یانی مامۆستا محازڕە دائەنێ تۆ بێ لەوێ سەیری بکەی. ئەدی بۆ کچێک بدۆزیەوە بیکەیتە خۆشەویست و نا نا ئێمە پەیوەندی. ئەهلی ئەو شتانە نین ماڵئاوا بین. یانی گەنجەکان ئەم شتە ناکەن؟ وەڵاهی هەیە ئەیکا و هەیە نایکات کەوتوە سەر نەفەر تاکە وەسە یانی پێویستی پەیوەندی بە کۆمەڵەوە نییە. یانی تۆ هەر کەسێک ئەگەر زەواجی کردبی لە ڕێی تۆڕی کۆمەڵایەتی بە باشی نازانی پێت وایە هەیە ڕێگایەکی. باشە و هەیە خراپە ئەو کەسەی کە وا کردی ئەو کەسە بڕیارەدا نەوەک باشە بۆ خۆشەویستی و زەواج تۆڕی کۆمەڵایەتی بەکار بێنی خراپە یان باشە؟ نازانم من چونکە من خۆم نەمکردوە. یانی تۆ بەکاری ناهێنی؟ بەکارم نەهێناوە من بەس نەخێر. بۆ زانیاریە؟ زانیاری و خوێندن و هەنێ کات بۆ فلیم و ئەو شتانە بەکارێنم. تۆڕی کۆمەڵایەتی بەکار دەهێنی یان نا؟ فەیسبووک بەڵێ ئینستا. بەکارێنم. هەموو کەس دەکەیتە برادەری خۆت؟ نەخێر. باشە بۆ بەکاری ناهێنی هەموو کەس بۆ هەموو کەسێک ناکەیتە برادەرت؟ ئینسان ئەوە پەیوەندی بە خۆیەوەیە چونکە هەموو کەسێک هی ئەوە نییە بیکەیتە شایستە هاوڕێ نییە. ئەکید. ترست هەیە لەوەی ئافرەتێک داوای پەیوەندی بکات دواتر بیەوێ ئابڕوت ببات؟ ئەگەرێ تۆ سەر ئینسانەکە خۆی کاک کامەران. کەس هەیە برادەر دوای بەسەر هاتبێت؟ نا هیچ وام بەسەر نەهات. تۆ پێت ئاساییە هەموو کەسێک تۆڕی کۆمەڵایەتی بەکار بێنێ؟ وەڵا هەموو کەس هەر کەسەوە ئەگەرێتە ڕای شەخسی خۆی ئیتر بەرژەوەندی خۆی پێ باشترە خۆی خۆی باشتر ئەتۆ ئەناسێ. ڕۆژانە کاتی خۆت زۆر بەسەر تۆڕی کۆمەڵایەتی دەبەیتە سەر؟ وەڵا من تا حەدێک زۆر نا. باشە کۆمێنتەکان چۆن دەبینی تۆ؟ بەخۆی عادەتەن بەو نەوعەیە یانی خەلک لە بارودۆخی ئاساییدا جوێ ناداتن بەڵام کە یانی پۆستێک شتێک دەبینێتن دادەڕێژتە سەر ئەو کەسە و یانی جوێن دەدا جوێن و قسە و یانی ناشرین دەکاتن. زۆرترین جوێندان لە ناو تۆڕی کۆمەڵایەتی بەکار دێت. بەکار دێتن بەڵام لە حالەتێکی ئاسایی ڕووبەڕوودا یانی ئەو یانی بڵێم لە کەسایەتی خۆی بەم شێوە نییە بەس لە ناو تۆڕی کۆمەڵایەتی ڕێک بەو نەوعە یانی ئەو دوو کەس دوو کەساتی جیاوازە هەم لە تۆڕە کۆمەڵاتیکە هەم لە یانی بێزارت شەخسی. دەکا ئەمە؟ تەبعەن یانی نەک من هەموو کەسێک بێزار دەکات. زۆربوونی تاوانەکان لە بەکارهێنانی تۆڕی کۆمەڵایەتی، فێڵکردن لە کچان، فێڵکردن لە کوڕان، بە تایبەت کە لە چینی گەنجان دروست دەبێت، لە حاڵەت بۆتە دیاردە. هۆکارەکان زێدەن، بەڵام ئەوەی کە وا دەکات زۆرترین حاڵەت دروست ببێت و ببێت بە دیاردەیەکی گەورە، یانی کەمی یاخود سووکی ئەو سزایەیە کە بەپێی یاساکانی عێراقی بۆ تاوانباران بڕیویەتەوە. ئەگەر بێت و پەرلەمانی کوردستان وەکو پارێزەران باسی لێوە دەکەن ئەم یاسایە هەموار بکاتەوە و ئەو کەسانەی کە تاوان دەکەن لە ڕێی تۆڕە کۆمەڵایەتییەکان و سزاکەی زۆر بێت ئەوە بێگومان وا دەکات خەڵکێک لە ئەنجامدانی تاوان پشتی تێ بکات یاخود پاشگەز ببێتەوە. تا باسێکی دیکە و بابەتێکی دیکە بە خواتان دەسپێرم.